کادیر و ئەندامانی ئەنجوومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری بە گوڕوتینەوە کاردەکەن بۆ سەرخستنی لیستی 285 ی کۆمەڵی دادگەری. ئەوان شەو و ڕۆژ ناوەستن لە پێناو سەرخستنی کۆمەڵ و کاندیدانی. الحمدللە بە گڕوتینەکی باشەوە ئەندامانمان خەڵکی دلسۆز لایەنگرانمان یانی بەردەوامن دڵخۆشن بە کۆمەڵی دادگەری الحمدللە. بەڕاستی داوا لە سنووری قەزای خەلیفان ئەکەم بە گەڕوتینێکی زۆرەوە بێنە سەر سندوقەکانی دەنگدان دەنگ بدەن بە لیستی کۆمەڵی دادگەری. پێغەمبەر فەرمی صلی اللە وسلم هەر کەسەک لە کونەکێ ماری جارەکی پێوە دا نابی جارەکی دیکە دەست لۆ ئەو کونەی با. ئەوانە چەند سارە ئەو خەلکەی ئیوانە کاتی هەربژانێ خەلکەکەی گەرم و گوڕەکەنەوە دوایش پشتێ لەو خەلکەی دەپاشەکەن. ئێستا کاتی ئەوەیە کە خەلک دەنگ بە کۆمەلی ئیسلامی بدا لەبەرەوەی ساعب دەنگی خۆیە و ساعب هەلوێستی خۆیە دەنگەکانیان بە فیڕەوە ناچی. پشتەوان بەخوای ئیشاڵا سەرکەوتن هەر لۆ کۆمەلی ئیسلامە. کۆمەڵی دادگەری کوردستان بە بەرگریکارێکی سەرسەخت لە مافی هاوڵاتیان دەناسرێتەوە، لە هەر کوێیەک زوڵم و ستەم هەبووبێ کۆمەڵ لێی بێدەنگ نەبووە، کادیرانی کۆمەڵیش شانازی بە حزبەکەیانەوە دەکەن و داوا لە خەڵکی کوردستان دەکەن لە هەڵبژاردندا پاڵپشتی لیستی ژمارە 285 بکەن تا نوێنەرانی ڕاستگۆ و بوێر بنێرنە ئەنجوومەنی نوێنەرانی عێراق بۆ بەرگریکردن لە مافەکانیان. لەبەر ئەوەی هەموو خەڵک شایەدە هەر لە گەوشی باسمان کرد هەر لە خەباتی شاخیەوە هەتا ئێستا ئەو ساتەی تێنە کە پێگۆترێ خەباتی شاری کۆمەڵی دادگەری بەو پەڕی شانازیەوە بە دەست پاکی بە دڵ پاکی بە پەرێز پاکی بە ڕاستی جێی پەنجیان دیارە بۆیە ئێمەش هەوڵە دەین شەو و ڕۆژ تێ ئەکۆشین لە پێناو سەرخستنی کۆمەڵی دادگەری و کاندیدە بەڕێزەکانی. ئێمە دەبینین ئەگەر تەماشای ڕابردوو بکەین تەنانەت پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری جگە لەوەی کە لە پەرلەمان دوورخراونەتەوە لەسەر هەڵوێستی مەردانەیان و دەبینین پەرلەمانتاریان تاکە پەرلەمانتاریان لە بەغدا ڕفێندراوە شەهیدیش کراوە جا بۆیە یانی بە خەڵکی لەوە دڵنیا بن کە پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری وەک لە ڕابردوودا خوێنیان لە پێناوی ماف و ئازادیەکانی خەڵک بەخشیوە ئێستاش بە هەمان شێوە بە گیان و بەدڵ ئامادەن لە پەرلەمانی عراقدا بە خوێنی خۆیان بە گیانی خۆیان بە هەڵوێستی مەردانەیان بەرگری لە خەڵکی بەشمەینەتی کوردستان بکەن. کۆمەڵی دادگەریی کوردستان خاوەنی پڕۆژەیەکی ئیسلامی دەیان ساڵە و گرنگە و ئامانجی سەرەکی بەدیهێنانی دادگەری و کۆتاییهێنانە بە گەندەڵی و ستەم، کاردەکات بۆ دەستەبەرکردنی مافەکانی هاوڵاتیان لە بەغداد و بۆ ئەم هەڵبژاردنە ژمارەیەک کاندیدی ڕاستگۆ و بوێر و شارەزای دیاریکردووە تا نوێنەرایەتی ڕاستەقینەی هاوڵاتیانی هەرێم لە ئەنجومەنی نوێنەرانی عێراق بکەن. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای خەلیفان.